بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. خۆشەویستان و سلامی خوای گەورەتان لێبێت. بابەتی فەرموودە لای فرەقی ئیسلامی یەکێکە لەو بابەتە گرنگانەی کە پێویستە ئاماژەی پێ بکەین. زۆر جار خەڵکانێک ئێستا دەرئەکەون باسی ئەوە کەن کە سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام نابێت وەربگیرێت و زۆر جوڕئەتێکی عەجیب ئەنوێنن بەرامبەر سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام و زۆر جار بەرنامەی تایبەتی تەلەفزیۆنیشی بۆ دائەنێن لە چەندین کەناڵەوە کە خەڵکانێک بەداخەوە وایش نیشانەدان کە دڵسۆزی ئیسلامن. ئەمە لە کاتێکە لای فیڕەقی ئیسلامی بە تێکڕا فەرموودەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام وەرگیرا و جێی متمانە بوو. کاتێک کە فەرموودەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات لە هەر بابەتێکا هاتبێت، ئەو بابەتەی تر لای ئەوان یەکلایی بووە و کەس جوڕئەتی ئەوەی نەکردووە کە ڕەتی بکاتەوە. ئەم بابەتە حەقی خۆیەتی کە تیشکی بخەینە سەر کە ئایا فەرموودەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام تەنها لای ئەهلی سوننە و لای ئەهلی حەدیث و ئەوانەی کە ئەمڕۆ پێیان ئەڵێن حەنبەلیەکان و زۆر ناوی تر کە لیان ناون، تەنها لای ئەمانە ڕەغبەتی هەیە لەسەرە و حجەیە، یاخود لای هەموو ئومەتی ئیسلامی و لای تێکڕای فرەقی ئیسلامی جێی متمانەیە فەرموودەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەلام؟ جا ئێمە پێمان خۆش بوو لای مەذاهبی ئیسلامی بە تێکڕا، هەم مەذاهبی فقهی هەم مەذاهبی اعتقادی، بۆچوونەکانیان نەقڵ کەین. لای ئەهلی سوننە دیارە کە هەر سەیری هەر کتێبێک لە کتێبە ئوسولیەکان بکەی، عادەتەن لە کتێبە ئوسولیەکانە مەبحەسێکیان داناوە حجیەت السنە، باسی بەڵگەیەتی و حجیەتی سوننەتی تایە. ئەگەر سەیری هەر کتێبەکەی لە کتێبەکانی ئەهلی سوننە، ڕیسالەی ئیمامی شافعی یا مسودەی ئوسولی فقهی ئالی تەیمیە یان هەر کتێبە لە کتێبەکانی ئەهلی سوننە گەر سەیر بکەی، ئەو بابەتە بە تەفسیل تایەتی. جا ئەوەی کە ئێمە هێناومانە وتەی ئیمامی ئەبو المظفری سمعانی ڕەحمەتی خوای لێبێت لە کتێبی القواطع في أصول الفقه، ناسراوە بە کتێبی قواطع الأدلة. ئەم کتێبە کە ئیمامی ئەبو المظفری سمعانی خۆی لە زانا شافعی مەذهەبەکان و لەسەر مەذهەبی ئەهلی حەدیث و ئەهلی سوننەیە، ئەم زانا بەڕێز ڕەحمەتی خوای لێبێت لای هەر چوار مەذهەبی فقهی ئەهلی سوننە، هەم شافعی مەذهەبەکان و حەنەفی مەذهەبەکان و هەم حەنبەلیەکان و هەم مالکەکانیش زانایەکی معتەمەدە، بۆی وتەکەی نەقڵەکەین. ئەفەرمێ ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت: إن سنة الرسول صلى الله عليه وسلم في حكم الكتاب في وجوب العمل بها. ئەفەرموێت سنەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام لە حوکمی کتابە، واتە وێنەی کتێبی خوای پەروەردگار کە قورئانە، هاوێنەی قورئانە لە حوکم و لە عەمەلکردن پێیە، واتە واجبە عەمەلکردن بە سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام. و هەروەها لای زەیدیەکان، زەیدیەکان کە دیارە جۆر قسمێک لە قسمەکانی شیعن، زەیدیەکان لەوانە زۆر لە علەمایان ڕەحمەتی خوان لێبێت، ئەگەر ئێمە سەیری پێشەوا ابن پێشەوا شەوکانی یاخود ابن وەزیر، زۆر لە علەمایان کە بە تەفسیل لەسەر بابەتە ڕۆشن، حتی ئیمانیان بە فەرموودەکانی ئەهلی سوننەشە، یعنی زۆر لەوانەی کە باسێکن سوننی ئەبو داود چ جێبگا بە بخاری مسلم، یعنی حجێ لای ئەوان ئەو طریقانەی کە ڕاویەکانی ئەهلی سوننە کە لای ئەوان معتەمەدە، لای زەیدەکانیش هەر معتەمەدە. شەوکانی ڕەحمەتی خوای لێبێ ئەفەرموێت، دیارە کە لە کتێبی إرشاد الفحولة لە أصول فقهايا، أفرمي: اعلم أنه قد اتفق ما يعتد به من أهل العلم على أن السنة المطهرة مستقلة بتشريع الأحكام وأنها كالقرآن في تحليل الحلال وتحريم الحرام. ئەفەرمێ بزانە اتفاقی لەسەرە لەلایەن هەموو ئەوانەی کە اعتبار بە قسەیانە، ئەوانەی کە جێی اعتبارن لە ئەهلی علمە، کە سنەتی پاک و بەرز ی پێغەمبەری خوا عەلەیهی سەلام بە تەنها ئەبێتەوە لە تەشریعی ئەحکامە، واتە بە تەنها حکمی لێ وەرەگیرێت، با حکمێک لە قورئانە نەهاتبێت، سنەت پێی هاتبێت. اتفاقی علەمای لەسەرە، علەمای قەدیم و هەتا وەکو سەردەمی خۆشی باسەکات کە سنەت واجبە عەمەلی پێ بکەیت. لە چییە؟ ئەفەرموێ حکمەکەی وەکو حکمی قورئان وایە. لە چییە؟ لە ئەوەی کە حەڵاڵێک حەڵاڵ کات یاخود حەرامێک حەرام کات. و هەروەها لای معتەزیلە، لەوانە دیارترین کتێبیان کە قاضی ئەبو الحوسەینی معتەزیلی کە خاوەنی کتێبی المعتمدە، ئەو عالیمان کە معتمد دیارترین کتێبی ئوسولیە لە قەدیمە کە باس کراوە، و دیارە کە ئەبو الحوسەین ڕەحمەتی خوای لێبێت معتەزیلی بووە، نەک سنت بە تێکڕا بەڵکو لەسەر حجیەتی حەدیثی ئاحادیش قسە ئەکات. ئەفەرموێت: ذهب جل القائلين بأخبار، بابێکی تا ناوە لە ژێر ناوی فصل في أن الخبر لا يرد إذا كان راويه واحدا. خبر ڕەت ناکرێتەوە ئەگەر بێت و ڕاویەکەیش یەک ڕاوی بێت، واتە یەک کەس گێڕابێتەوە، خەبەری ئاحادیش بێت. نەگەیشتبێتە دەرەجەی متواتر ڕەت ناکرێتەوە. ئەفەرمێت ذهب جل القائلين بأخبار الآحاد إلى قبول الخبر وإن رواه واحد وقال جا دوای باسی علەماکانی خۆیان ئەکات ئەفەرمێت زۆربەی ئەوانەی کە باسی علەما ئەکات وتویانە خەبەری ئاحاد حجەیە وەرئەگیرێت باشە وإن رواه واحد ئەگەر یەک کەسی بگێڕێتەوە وقال أبو علي أبو علي دیارەکە أبو علي جبائية مامۆستای أبو الحسن ئەشعری گەورەی معتزلەکان ئەفەرمێ إذا روى العدلان خبرا وجب العمل به ئەگەر بێت و دوو کەس باشە چونکە هێشتا نەگەشتە دەرەجەی تەواتور دوو نەفەریش ئەگەر بێت و دوو کەسی عەدل ثقەم جێ متمانە هەواڵێکیان گێڕایەوە ئەوە واجبە عملی پێ بکەیت. وإن رواه واحد فقط لم يجز العمل به إلا بأحد شروط منها. ئەگەر هاتو یەک کەس گێڕایەوە کۆمەڵێک شەرتی داناوە. باشە یعنی هێشتا ئەگەر یەک کەسیش بیگێڕێتەوە ڕەدی نەکردوێتەوە ئەگەر هاتو یەک نەفریش گێڕایەوە کۆمەڵێک شەرتی داناوە لەوە ئەگەر بێت و موافقەی غەیری خۆی بکات مخالفەی نەکات. باشە یان عملی سەحابەی لەسەر بێت کۆمەڵێک مەرجی داناوە واتە ئەگەر یەک نەفریش بگێڕێتەوە ڕاستەوخۆ نەکردوێتەوە معتەزیلەش ئەمڕۆ بەداخەوە خەڵکانێکی زۆر هاتوونە ساحەکەوە بە ناوی اعتزالەوە یا بە ناوی عەقڵەوە بە هەر ناوێکەوە دێنا ساحەکەوە زۆر جار بە ناوی ئەهلی سوننەشەوە دێ قسە ئەکات ڕاستە خۆ فەرموودەکان ئەگەر متواتریش بێ بخاری مسلم بێ ڕەتێکاتەوە باشە جا فەرمەچی لە دوای ئەوەی کە باسیەکات والدليل جامع هەر قولی قاضي أبو الحسين رحمة الله بيت زان فرمت فرم والدليل على القول الأول قياسه على أخبار المعاملات على ما ذكرناه في الباب المتقدم. دعاء باسي وكا فرم ويدل عليه إجماع السلف. إجماع السلف لسرع وتاني خم لك ابن تيمية نقل ناكم بلن كاكي وحنبلي مذهبا. معتزلة كانوا واضح. أفرمت إجماع سلفي لسرع دوای ئەوە عمل به عمل أبو بكر رضي الله عنه على خبر رواه بلال. أبو بكر ئیشی بە فەرموودەیە کردووە کە تەنها بلال ڕیواتی کردووە. وعمل عمر على خبر حتى يعني لە دەرسەکان باسمان کردووە ئیمامی عمر ئیمام بکر چەند جار لە خوتبە ئیشیان کردەوە بە فەرموودە یەک کەس گێڕاوەتیەوە لە خوتبەیەکە لە بابەتێک هاتووتە پێشەوە یەک نەفەر وەستاوە فەرموودەی گێڕاوەتەوە وازیان لە ئیجتیهادی خۆیان هێناوە بۆ فەرموودەکە کە تاکە کەسێکش گێڕاوەتیەوە. المهم زیاتر لەسەرەوە ناڕۆین ئەوە زانیمان لای معتەزیلەکانیش. ئەمما لای جەعفەریەکان شیعەکان شیعەکان ئەگەر بڵێن شیعەی ئیمامیان جەعفەریەکان هەندێکیان ینی فەرقیان کردووە لە بینی مەذهبی فقهیان لە مەذهبی اعتقادیان. بەڵام کاتێک ئێمە کاڵێن جەعفەرەکان و ئیمامیەکانیش لەبەرەی هەردووکیان بگرێتەوە وەلو هەندێکیان ڕان وایە کە خلاف نییە لە بینی جەعفەرەکان و شیعی ئیمامیە دوانزە ئیمامی بەڵام دانشتەوە تەفسیلەوە. المهم هەردوو لایان بزان ئەڵێن چی. دیارترین کتێبیان کە لە حوزە علمیەکان ناخوێنرێت کتێبی ئوصولی فقهەکەی مظفرە. محمد مظفر ئەڵێ والأدلة الشرعية هي الكتاب والسنة والعقل والإجماع. كتاب وسنة مرتبة دوم سنة يناوە لای ئەوانش عملی پێ ئەکرێت. حتى نەک ئەوە لە ئوصولی فقه آیەت الله حوسێنی حلی کە کتێبێکی منفصلیە لە ئوصولا تەنانەت حجەی دنیا هێنێتەوە لەسەر ئەوەی کە خەبەری واحد و خەبەری ئاحاد بەڵگەیە نەک تەواوی فەرموودە. ئەمە لای شیعە بۆی کەس نەڵێت لای مەذاهبی چونکە ئۆزۆن ئەڵێت ئەڵێ گرێی فەرموودە گرێیەکە هەر لە کۆنەوە تاوەکو ئێستا هەر خلافی لەسەرە. زۆرێکی تریان وایان وتووە. ئەوەتانێ هەر لە کۆنەوە تا ئێستا عولەما بە تێکڕای مەذاهبی فقهی و اعتقادیشەوە کاریان بە فەرموودە کردووە. یعنی ئێمە گەر سەیر بکەین هەر لە شاعر و هەر لە ماتوریدی و غەیری ئەوانیش ئەگەر سەیر ئەکەی لە قەدەریەکان و تێکڕای فرقە اعتقادیەکانی قەدیم فەرموودەیان ڕەت نەکردوێتەوە. ئەی چیان کردووە؟ هاتوون تەئویلی فەرموودەکانیان کردووە. کەواتە فەرموودە قودسیەتی هەبووە لایان، ڕاستەوخۆ ڕەتیان نەکردووە، هاتوون مانایەکی تریان پێداوە. جا ئەمە خۆی بۆ خۆی گەورەترین بەڵگەیە کە فەرموودە لای ئەوان هەر قودسیەتی هەبووە. حتی ئەگەر تۆ سەیری عولەمای قەدیمی معتەزیلەیەشەکەی کەمێکیان هاتوون جوڕئەتی ئەوەیان کردووە کە فەرموودە ڕەتکەنەوە، غەیرەوە هەندێکیان لە کاتی سەرخۆشیاک و نەظام و ئەوانە هاتوون فەرموودە حتی گاڵتەیان بە خودی پێغەمبەری خوا خۆشی کردووە عەلەیهی سڵام. ئەمانە حجە نین، ناکرێت ماڵ بەسەر معتەزیلی قەدیمیشەوە. کابرا سەرخۆش بووە هەندێک قسەی کردووە، گوێیان نەداوە بە هەندێک وەزع، حتی گاڵتەی بە بانگ کردووە. یعنی ئەگەر سەیر بکەی بە تێکڕا لە کاتێکا سەیری هەر کتێبێکانەکەی ئەم بابەتانە حجە بۆ لایەن، یعنی سەیری هەر کتێبێکی قەدیمەکەی لە هەر مەذهەبێکا نووسراوە فەرموودەی تیایە، فەرموودەت بۆ یەنێتەوە بۆ هەر بەڵگەیەک کە هەر بابەتێکی بۆ یەک لای بکاتەوە. هەروەها پێشەوا ابن حزم ڕەحمەتی خوای لێبێ لە ظاهیریەکانە فەرموێت دیارە کە تێکڕای علەمای مذاهب اعتماد دەکەنە سەر وتەکانی ابن حزم یعنی نەک وەک ئەوەی کە لە مذهبی ظاهری نەقل کەین بەڵکو هەروەکو تێکڕای علەما ڕەحمەتی خوای لێبێ وتەکانی وەرئەگرن. أفرم فإن جميع أهل الإسلام كانوا على قبول خبر الواحد الثقة عن النبي صلى الله عليه وسلم يجزي على ذلك كل فرقة في عملها كأهل في علمها كأهل السنة والخوارج والشيعة والقدرية حتى حدث متكلم المعتزلة بعد المئة من التأريخ فخالفوا الإجماع في ذلك. ئەفەرموێت هەموو ئەهلی ئیسلام لەسەر وەرگرتنی خەبەری واحد بوون، خەبەر یەک کەس نەک تێکڕای فەرموودە، یەک کەس هەواڵێک گەڕێتەوە لە پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سەلام، هەموو ئەهلی ئیسلام بە تێکڕای فرەقەوە بە کێ و کێشەوە، ئەڵێ ئەهلی سوننە و خەوارج و شیعە و قەدەریەکانیش هەر لەسەر ئەوە بوون هەتاوەکو موتەکەلیمینی موعتەزیلە هاتن لە دوای سەدەوە لە دوای سەدی هیجریەوە مخالفەی ئیجماعیان کرد مخالفەی ئیجماعیان کرد و دیارە ئەوان شاذن و بە مخالفەکردنی ئەوان ئیجماعەکە هەڵناوەشێتەوە چونکە ئیجماعەکە ئیجماعێکی جێگیر و ثابتە. زۆر باشە جا بە حقەت نازانم ئەوەندە بەسە بۆ کەسێک ئەگەر ئیتمام بە بەڵگە و بە حجە بدات چونکە تۆ گەر سەیری هەر کتێبێک لە کتێبەکانی فرقەکەیت هەر فرق لە فرق ئیسلامی ئللا تۆ ئەیبینیت کە فەرموودەی وەرگرتووە و فەرموودەی قبوڵ کردووە ئیتر ئەمەی کە ئێستا دەرکەوتووە بە هەر ناوێکەوە دەرەکەوێت هەمووی وتەی باخڵی خۆیانە. بەوەندە اکتفا ئەکەین کەسێک زیادەی بوێت لە هەموو کتێبە ئوسوڵیەکان ئەم بابەتانە باس کراوە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.